السلام عليكم ورحمة الله وبركاته. من حزم كرم جارير بيام يقبلو كمو أرون كرد نو يقبم لسر أم شتاني كرد أن سر كردان بحساب ناقنا بيان الله سر كردان كهمو يان مافيا و شتانو ملت فروشن لواتي كرد أباش كراوا خريجي خاك فروشنو ملت فروشن بونو خريجي دزو دزي و جردو طالاني بون لواتي كرد هيا لواتا كرد دابش كراوا قاعد يكن بيبلن كقارمان بو بيه سركديشي كردن بيبلن كدفاعي لملتو لخاك وطني خوي كرد بيه ملتك خوي نفرشت بيه هر هموي ماستاو چي بوا او ولاتي او سركدي بيگانش كدفاعي لكرد كردوا اما رقان لي بوا بو نمونا نمونا چي بچوبتان بمي ما اما قذافي بز دوستي كرد بو كردي خوشويس لصالي هشتاكانا لصالي اشتاكانا تحرش صح هزا ديناري بو جلال طالباني نارد بو شخ كردية ناو تاي قلابو ناردي بو ايران لإيران نوا عبرش كا چكداري چي كوني ملا بختيار بناي چي بينام علي روا عبرشو لتاران و طايكاني هنا برديو شخ بس خود كردني مع عمل قذافي وكشتني يكم شخص كا دس خوشي كشني مع عمر قذافيان كرد دكتور برهم صالح بو بناوي يشيتي نشتماني كردستان و جلال طالباني دس خوشي كشني مع عمر قذافيان كرد دك روتان رش بيه خوار روتان رش كا چون لروتان اي اساش بايامي جلال طالباني بلاو كانو كالين مع عمر قذافي دوست من بو اساش قلتكاني فيديو يكي برهم صالح يشيتي ملايكا دس خوشی کشنی معمر قذافیان کرد ملتی کرد در خوف روش بو اما یک دو همیشی دو هم که گندکانش آواره و سرگردان کراون هموی خطایی و بلا شاخ شری برا کجیتان کرو هاتون تخوار جندی چی دامالتان کشتو حکمتی بحثیش ناچر لدکر رو خانوا تیگی لده هلکی چی تیابو ایو هلکه کتان خوار دو قل چی تیابو قلوکتان بشوا دزیوا اساش اواكن اساش اواكن ولو ملتاكن ولا لاديكان ولو خلقاكن باشا سركر دكاني كرد باشا چتكاني كرد لا او بو نزيكي صالوني ويقروات او بيج مرقانا جيران لم عسكر خالدا او همو بيج مرقاي جيران بدي لا الشيطان كان ايدا عشا اگر سياسة نبي ام شرا اگر خول كردن چاي ملت نبي باشو بو اوانه تن برنايا اوانه كردنين اوانه كردي او ملتنين كردي او خاكنين لكردستانان كابرا لكركوكا اقريا الرشي نتاشيوا اقريا علي بابو اخشيتي بقرز جنم بو كرمينا كاقنيشي داواليا كميل جاربو بينم بو اوانه برنايا بو افرتي شي برالا كشيتي سويدي منال ادوزنا وبري اين يا عربكان بر اين بو اواني خوما برناين لوتي هن جاشن لوتي هن خوفروشن بلام لسالي چه والام دستان خوش بكوا اكن لو ملتا چونك او ملتا بطاوتي گمجيا بطاوتي خوري بوا بطاوتي بغيرت بوا لبر اوي لتا قبولكات گنجي جاراني سردمي هشتا كان خلق بغيرت بو خلق غيرتي هبو لبر اوي ساعتان فروشن ملت انسو کردوه ملت اوالياتو لكردستان برالله كوتو تا كردستان لشار سليمانيا هر فرع اگر روی سنتره چه افرتاني دول روی جماعت دول روی هنده کسی برس سنتره چه قحبخانه بحثا ما في افرتانا دالده هچی افرتی حزب بی اخلاق این صدانها افرتی باشو برزی لیلو بر بلده طولکو گوزروانو قنر فروشه بو دفاع لو انا ناكن جلال طالباني حزبكي بر الله خاني هل محاليك او هل قريش شي سليمانيا بحسب ما في افريتانيا يعني هناو ها جنا بيج مرقه وجنا الشهيد او عربو بوقتو يشير شرفي خوي فروش خوا بي شرف تانكات ها خوا بي شرف تانكات خوتان لا اوروبا جنا كانش تعمل دز مسؤولك حمايه كاني خوتان ويا باشا خلقا اگر گمجنه به دوتا ناکه به دوام حزبانه ناکه به
هەمووی تەنەکە لە مێشتایەتی یەکی گۆڕان یەکی پارتی یەکی جێچێتیە هەرچیەکی ژەڵێ بابە جان بۆ یەک تۆ زۆش ناکەنەوە ئەم شەڕە هەمووی سیاسەتی خۆیانە کاکە ئەم شەڕەوە بۆرینەو تەکە ئەوەی کە ڕاکێشراوە بۆ تورکیا لێرەوە بۆ ئەوروپا لە تورکیاوە بۆ ئەوروپا ئەوە لە مووسڵەوە تەواو کاریان نەما نەبەی داعش نەبە پێشمەرگە دوای یەک ژرتان بۆ لێدەن میلەتیش ئاراوانیە دوایان کەون و پەڕۆیان بۆ هەڵواسن تێگەی سە لە سەقفی سەرئینەوە دەربێنن چەپڵیان بۆ لێن تێگەی ئەوە جنێو بە گۆڕانەیە ئێوە سوچێکەن ئەوەی جنێو بە یەکێتیە ئێوە سوچێکەن یەکێتی ئیتر بە پارتیش بێت دوای حیزبایەتیە کەون دوای حیزبایەتیە کەون ئێوە ئاوە وەڵاهی من منەت مەمنوونی یەک پێشمەرگە نیم پێشمەرگە بۆ منی ناتە بۆ منی ناکات ئەگەر بۆ منی بکردایە ئەو میلەتە ئاوای لێ ناوە بۆ خۆیان یەکەن بۆ مەسوولەکان یەکەن بۆ یەشێتی و پارتی و گۆڕان یەکەن نەک بۆ من من مەمنوونی یەک پێشمەرگەش نابم بە حەیاتیشی ئەگەر بۆ منی بکردایە من کەس و کارم برسی نابوو ئەگەر بۆ منی بکردایە ئەو میلەتە ئاوە قوڕی بەسەران ناچوو ئەو کاتەیە کە بۆ من ئەیکا ڕاپەڕین بکات ئەو کاتەیە کە من ئەوانە شار بەدەر کات تێگەی ئاوەرە و ڕسوای ئەوروپا بن مەسوول و سەرکردەکان لە بیرتانە لە هۆڵندا چۆن داغدەمەیان لە هۆڵندا ئەگەر من نەبوومایە مناڵ ئاوە چاوی دەرێنان لەو سەردەما چونکە مناڵ ئەو سەردەما زیرەک بوو وەکو ئێسانی هەمووی لە کافتریایەکەوێ قپەپەپە 5000 پێ تا بەیانیە بە نێرگەلە یەکێکیشان ناوێرن قسەیە بکەن جا هیوادارن هیوادارم لێیان تێبگەن لەوە زیاتر ئافرەتێک کە تۆ بیدۆزیتەوە لەناو جەرگەی مووسڵا بیبەنەوە تەستیمی کەسوکاری کەنەوە لە سوید بەس ئەوانەی خۆمان زۆڵن ئەوانەی خۆمان بەحسین ئەوانەی خۆمان سەر بە خومەینین باوکەکە شەو ڕۆژ لە میدیەکانە ئەگریە بۆ کورد ئازان بیکوژم بۆ کورد ئازان هە جەماعەتی یەکێتیش وچیمیایی کرد بەسەر هەڵەبجەیە بەڵگەم پێیە ئەو ژنانەی کە دەستیان ناوسابوو لە چیمایەکەی هەڵەبجەیە هەمووی نیە بازنەکانیان نەبڕی دەستیان نەبڕی بە ئەڵتوونەکانیان دەرهێنا هەمووی شاید هەیە ئەوەی کە خەڵکی هەڵەبجەی شەهید بێزانێت کە یەکەم مەفرەزە مەفرەزەی نەوشیروان بواتە خوارەوە ئەمە ڕاستییەکە و قەت قەدون نابێت هەموو خەڵکی هەڵەبجەی شەهید دەزانێت بەڵام ئەوەی کە ئێستا عەقڵی گۆڕاو ئەڵێ گۆڕانم لەوانێ تفو نەعلەن لە من کات ئەڵێ درۆوە کات بەڵام ئەوە هەموو خەڵکی هەڵەبجەی شەهید چاک چاکە زانێ ئەمانە هەموو یەکێتی کە هاتنە خوارەوە لەگەڵ پاسدارەکانە لەگەڵ ڕژێمی خۆمێینیە ئێوە لەگەڵ چوار پارچەیان هەموو خۆتان خۆفرۆشن ئەوەی کە زدی کورد بێت ئێوە لەگەڵ ئەوانەیان ئەوەی کە زدی کورد بێت جا هیوادارم داواکارم خۆ هەرچەنە بۆ خەڵکە مێشتی ژەنگ لێیاوە تەنەکەی تیا و مێشکەی لەوە زیاتر چونکە هەموو شتەکان خوا سەریان هەڵەماڵێت لە بەچاوی خۆتانەوە فریمەکان خوای گەورە پێیان لێ ئەیە کە ئەمانە ڕازنین ڕازگۆنین ئێوە هەردوایان نەکەون هەردوایان نەکەون من منەتیشم پێیان نەبووە لە خەڵکی هۆڵندا من باشە زانێ کە چۆن زەرزەلەیان بوو بەدەستمنەوە